ڕۆژێک شاسوار عەبدولواحید تەلەفۆنی بۆ کردم، لە ماڵەوە نووسبووم. طبعا هیوادارم ئینکاری بکە لەو شتانە، بۆی ئەو کاتە هەموو نام و شتەکانیش بڵاو کەمەوە. تەلەفۆنی بۆ کردبووم، من نووسبووم، دواتر خۆم بۆم کردەوە دوای نیو ساعت. وتی دکتۆر ئەتوانین سرم لێ بێ ئەگەر ئیشە نییە؟ وتم ئەگەر ئیشە پێمە ئیلتیزاماتم نییە. وتی بەس ئەمێ بە سیارەکەی خۆت نەی. منیشتم باش. خێزانم سیارەیەکی هەبوو، نیسانی سەنترا. بە سیارەکەی خێزانم ڕۆشتم، چوون بۆ ماڵی خۆی لە ناو گوندی ئەڵمانی. چوومە بەردەرگا و نامەیەکم بۆ ناوتمەوە من گەیشتوم. هاتە دەرەوە، کڵاوێکی لەسەرا بوو لەگەڵ عێنەکێکی لە چاو بوو. سەرکەوت لەگەڵ ماوتی دکتۆر لە دەرگای پشتەوەی گوندی ئەڵمانیەوە بڕۆ دەرەوە. ئەوانەی کە شارەزایەوە بن، دەرگایەک هەیە لە نێوان گوندی ئەڵمانی و ئەو پرۆژەی پشتەوە، لە پشتەوە ئەڕواتە دەرەوە. لەوێ ڕۆشتینە دەرەوە، وتی بڕۆ بەرەو کەرکک. منیش وام زانی ئەچین بەرەو بەغا کە کۆبوونەوەشتمانەیە، چونکە هەندێک جار چوو بووین لە بەغا کۆبوونەوەمان کردبوو لەگەڵ ئەو حیزب عەرەبانەیە. کە گەشتینە نزیکی کەرکک، وتی دکتۆر لایە بەرەو هەولێر. منیشتم بەرەو هەولێرە چین؟ تی بڕۆ بۆ هەولێر. ڕۆشتین بەرەو هەولێر، لە ڕێی پردێوە ڕۆشتین بەرەو هەولێر و چوینە ناو هەولێرەوە. طبعا کە داخڵە بی بۆ هەولێر، بەدەستی ڕاستە کولەی هەندەسەی لێیە و لە دوای ئەوە هەندێک ڕۆیتە پێشەوە هەندێک شقەی لێ لەویا فەرعێک بە تەنیشتیاتی، بە تەنیژە و فەرعە. وتی بڕۆرە ناوە. کە چوومە ناوەوە، هەندێک ڕۆشتینە ناو فەرعەکە و لەویاوتی بۆستە. کە وەستام، من بەڕاستی بە تەبیعەتی خۆم پێشتر پێوت بووم و ئەمانزانی کە ئەگەر خۆی شتێکمان پێ نەڵێ ڕەنگە باشتر پرسیار نەکەین، ئەمەی تر هەموو حیزبێک بەشی خۆی نهێنی هەیە. بەس بەڕاستی من ینی نەمەزانی چییە، بۆ کوێ چین، چیەکەین، هیچم پێنەوەترا بوو. نامەی نار بە واتسەپ، تقریبا 3 دقە 4 دقەی پێچ و دوو سیارەی لانگرۆزەری جامڕەش، دوو سیارەی لانگرۆزەری جامڕەش هاتن، لە بەری ئەو بەری ئێمەوە هاتن و لە پشتمانەوە U-turn یان کرد و سیارێکیان لە بەردەم ماناوەسا و سیارێکیان لە پشتمانەوەستا. ئەمە هەمووی کە بۆتان باسەکەم بۆ ئەوەی بیگەڕێنمەوە بۆ ئەوەی ئەم کێشە و جەریمەیە لە چیەوە ڕووییا و دەستی پێکرد. سیارێکیان لە بەردەم ماناوەسا، سیارێکیان لە پشتمانەوەستا. یەک دقە دوو دقەی پێچوو، سیارەکەی بەردەمان دەرگای لای ڕاستی کرایەوە و شاسوار داوەزی وتی دکتۆر دوو سعاتی تر وەرەوە ئەلێرا هەڵم گرەرەوە. منیشتم تۆ بە تەنیا خۆتی سەلامەتە بی؟ وتی ئایان ناسم و کۆبوونەوەیەکم هەیە. چوو لەگەڵ یانە سەرکەوت. کە سەرکەوت دوو سیارەکە ڕۆشتن، ئیتر منیش بەڕاستی گەڕامەوە بۆ U-turn م کرد و نەمزانی بەرەو کوێ ڕۆشتن، بەس لەویا سەرکەوتن. ڕۆشتم بۆ جادەی ئیسکان، لەوێ نانم خوارد و چام خوارد و هەندێک کاتەکەم بەڕێ کرد. 5 دقە 10 دقە پێش تەوابوونی 2 ساعتەکە هاتمەوە بۆ عینە شوێن وەستام و چاوەڕێم کرد. تقریبا 2 ساعت و چارێکێکی پێچوو، ئەنجا عینەن دوو سیارە هاتنەوە، یەکیان لە پێشمانەوەسا و یان لە پشتمانەوەستا. شاسوار لە سیارەکە دابەزی و هاتەوە بۆ لای من و سەرکەوت، وتی دکتۆر بڕۆرەوە بۆ سلێمانی. منیش تاوان تا ئەو دقەیە نەمەزانی لە کوێ بووە، لەگەڵ کوێ کۆبوونەوە شتی هەبووە، بەس بەڕاستی ئەمویست بزانم، چونکە ئێمە لە سلێمانیەوە بەو شێوازە ئەو بە کڵاو و بە عێنەکەوە هاتووە و لە کەرکووکەوە هاتوین و تەبان بە حکومی من پەرلەمانتار بووم، حەسانەم هەبوو، بۆی لە سەیتەرەکانەوە نییە ئەکسەر ڕاستەخۆڵێن بەڕێتەکەنوانە و ڕایان نەگرتین بە حکومەوەی کە سەیتەرەکان منیانە ناسی پەرلەمانتارم. ئەمویست بزانم بۆ کوێ چووە و لەگەڵ کێ کۆبۆتەوە، مەبەستم بوو، چونکە هیچم لێ نازانی، ئاگادار نەبوو. گەڕاینەوە هەر لە ڕێی کەرکووکەوە بەرەو سلێمانی هاتینەوە. لە ڕێگە پێم لێم پرسیوتم کاک شاسوار ئەوە بۆ کوێ چوویت و لەگەڵ کێ بوون ئەو سیارە ڕەشانە؟ من بەڕاستی خەمی حاڵەتی ئەمنی تۆشم بوو. وتی نا، ئەوانە ئەیان ناسم و وتی کۆبوونەوەیەکی گرنگ کردووە و سبەینێ خۆمان کۆبوونەوەیەکی تایبەتمان هەیە، تۆش وەرە لەوێ قساکەین. ئیتر هاتینەوە بە سلێمانی بۆ بەیانی. چین بۆ کۆبوونەوە تەمان کۆبوونەوەی تایبەت لە هەموو حیزبێکا هەیە ئیترەوەی کە کۆبوونەوەیەکی زۆر نهێنی و سڕیە لە کۆبوونەوەکە خۆی بوو خوشکەکەی بوو من بووم پەرلەمانتارێکی عێراق بوو لەگەڵ سکرتێرەکەی ئەم پێنج کەسە بووین لە ناو کۆبوونەوەکە تر مقدمەیەکی کرد و ئێمە لە هەڵبژاردنەکانە دەنگێکی زۆری خەڵکمان هێناوە و ئێستا وەزعمان زۆر باشەوانە وتی پێمان وایە ئێستا چوینەتە قۆناغێکی ترەوە لەبەرەوە من دوێنێ کۆبوونەوەم کردووە لە هەولێر و ئێمە لێک تێگەیشتنمان هەیە لەگەڵ برایانی پارتی و لە ئێستاوە ئەبێ لە هەندێ قەزیەی نیشتیمانی و گرنگە دژی پارتی نەبین. ئێتە بەڕاستی من شۆک بووم. یعنی بۆ من زۆر تازە بوو سەیری دەموچاوی خوشکەکەی نا خوشکەکەی هەر ینی ئاسایی بوو بە سەیری دەموچاوی پەرلەمانتارەکەی عێراقم کرد ئەویش بە دەموچاوی دیار بوو تازە بوو بۆی زۆریش یعنی زۆر شۆک بووین ئێمە ئیتر هەندێک قسەی تری کرد منیش پێم وتم کاک شاسوار تۆ ئەتوانی بۆمان ڕوونکەیتەوە بێ زەحمەت مەبەستت چییە لە لێک تێگەیشتن مەبەستت چییە لە این چی یعنی ئەمە ئیتر لەمە دوا پەیوەندیمان هەیە لەگەڵ پارتی و دژیان نابین و لە عین کاتیشە لە بەرامبەرە برادەرانی پارتیش ئیتر ئەوەندە دژایەتی من ناکەن و تۆش دکتۆر ئەڕۆیتەوە بۆ ناو پەرلەمان وتم یعنی مەبەستەوە من داوای لێبوردن بکەم و بڕۆمەوە بە ناو پەرلەمان وتی نا پێویستی بە داوای لێبوردن نییە دوێنێ ڕێکەوتوین لەوەی کە تۆ ئەچیتەوە بۆ ناو پەرلەمان لە جلسی داهاتوو بچیتەوە بۆ ناو ئەچیتەوە بۆ ناو پەرلەمان تاو داوای لێبوردن شتی ناوێ حل کراوە نیشتم وەڵی کاک شاسوار ئەوەی جارێ ئەوەی کە تۆ ڕێکەوتنی کردووە لەگەڵ پارتی و ئیتفاقی کردووە لەگەڵ یانە ئەمە وەکو وایە خیانەتمان کردبێ لەو دەنگ و ئەمانەتی کە مانگێک نابێ خەڵک یاوێتی پێمان یان ئەوە تا بڕۆ سەر تەلەفیزۆن کۆنگرەیە بکە بە جەریئانە بە خەڵک بڵێ بڵێ خەڵکینە من تا ئێستا لەگەڵ ئەم برادەرانەما لەسەر ئەم ڕێگەیە بووین ئێستا ڕێگەکەمان ئاوایە و ئیتفاقم هەیە من ڕێکەوتم هەیە و ڕێکەوتنەکەم ئەمەیە لەسەر ئەم ئەساسەیە مەسڵەحەتەکانی ئەمەیە و بەرژەوەندی لە خەڵک لەم ڕێکەوتنە ئەوەیە بۆ خەڵکی ڕوونکەرەوە ئەو کاتە ئێمەش مووقفی خۆمان دەرەبڕین لەگەڵ نەوەی نوێ مێنینەوە لەگەڵ تۆ مێنینەوە یان ئیستقالاکەین و پشتیوانی و ناکەینی تر و من تم من خۆم یەکێکم لەوانەی کە بە هیچ شێوەیە لەگەڵ ئەمانیم و پشتیوانی ناکەم و گەر پێشنیاری من وەرەگری وەکو برایەکی خۆت پێم باشە هەر ئەمڕۆ و هەر ئەلێرە ئەو ئیتفاقی کۆتایی پێبێنی وتی دکتۆر ئەو شتە ئەو ڕێکەوتنە کراوە و هەڵناوەشێتەوە و ئێمە لە دۆخێکی تراین و ئاخر منیش هەرچی مەسلحەتەکە ئەنمە وەستێنراوە و کارەبا لە پرۆژەکەمە بڕن و موڵکەکانم حیج دەکەن و ئەی من کەناڵەکەم بەچی بەخێو کەم ئەی من نەوەی نوێ بەچی بەخێو کەم ئەی ئەم هەموو مەسرەفانە بەچی بکەم ئێ خۆ ناشکرێ من هەموو ڕۆژێ بێنە سەرم قەیچێکە لە هەندێک قەزیە ئێمە لەگەڵ یان نابین لە بەرامبەرە ئەوانیش گرنگ ئەوەیە ئێمە ئیدامە بکەین بە حیزبەکەمان تم وەڵی ئەم جۆرە ئیدامەدانێک کە تۆ باسیەکەی سەرێ لە سەری لە زۆر شوێنێکی خراپەوە دەرەچێ و ڕۆژێ لە ڕۆژان هەر کەشفە بێ ئیتر بەڕاستی و پێشم وت وتم ئەو چوونە ژوورەوە ناو پەرلەمان و ئەو کورسی و پۆستەی کە تۆ باسیەکەی یەک پوش ناهێنێ لە لای من و بە هیچ شێوەیە قبوڵی ناکەم من بەو شێوازە بە ئیتفاقی ژێر بە ژێر بڕۆمەوە بۆ ناو پەرلەمان ناچم هەتا ڕۆژی قیامەتیش ناچمەوە بۆ ناو پەرلەمان ئەگەر ئاوا بێت تقریبا لە ناو کۆبوونەوەکە تێکگیراین و من بەڕاستی بە توڕەیە و کۆبوونەوەکەم بەجێهێشت و هاتمەوە دەرەوە طبعا ئەو کۆبوونەوانە تایبەتن نییە کاتمە دەرەوە مۆبایلەکەم لە سکرتێرەکە وەرگرتەوە و هاتمەوە بۆ ماڵەوە ئیتر ئەوە سەرەتای ئەو کێشانە بوو کە دروست بوو لە دوای ئەوە تقریبا زیاتر لە دوو هەفتەی پێچوو لەو ماوەیە دوو کەسی نار بۆ ماڵەوە بۆلام ڕێبوار ئەوڕەحمان و هیمداد شاهێن هەردووکیانی نارد بۆ لام لە ماڵەوە ئەوانیش باسی ئەویانە کە تقریبا هەر قسەکانی شاسواریان نەکردەوە لە ناو کۆبوونەوەکە دکتۆر ئاخر ئێمە حیزب پێویستی بە تەتەور هەیە لە ناو حیزبا لێک تێگەشتن هەیە ئیتفاقی هەیە ئەم شتانە منیش بەڕاستی پێم وتن وتم یان ئەوەتا بە هیچ شێوەیەک پەیوەندی لەگەڵ دەسەڵاتان نابێت لەگەڵ پارتی و یەکێتیا نابێ پەیوەندیمان هەبێ هیچ کەسێک نە لەسەرەوە نە لە خوارەوە یان هەر کەسێ پەیوەندی هەبێ بێ بچێ ئیعلانی کە. وەلحاسڵ ئەوانیشم ئیزن دا. لە دوای ماوەیەک ڕۆژێک نامەیەکی بۆ ناردم، تەلەفۆنێکی بۆ کردم، وتی دکتۆر ئەمەیە بوو بینم. منیش چوم بۆ لای، کە چوم بۆ لای دانیشتم بێکەوە خۆم خۆم تەوان لە نامەکە کە شەوی پێشتر بۆی ناردم وتی دکتۆر ئەمە بەیانی بوو بینم، هەنێ دەردە دڵەکەین بێکەوە، هەنێ قساکەین و مناقەشاکەین. هیوادارم بڵێ وانیە بۆی نامە و شتەکان پیشانی خەڵک بەم بە بەڵگەوە، بەس ئەمەوێ حەقیقەتەکان ڕوون کەمەوە بۆ خەڵک، چونکە بەڕاستی ئەمە قەزەیەکی گەورەیە بۆ خەڵک. ینی خەڵک تۆ سێرکە بە حساب تۆ هیچ پەیوەندیەکە بە دەسەڵاتەوە نییە و بچی بە سیارەی جامڕەش لەگەڵ یانە کۆبیتەوە. بارحاڵ چوم لەگەڵی دانیشتم، چوم بۆ ماڵەوە. لە ماڵەوە لە دانیشتین بەیەکەوە نانمان خوارد. لە دوای نان خواردن شیرینیان هێنا، تەمانەر خۆم و خۆی بین پێکەوە نانمانە خوارد و شەربەتیان هێنا، شەربەتێکی هینیان هێنا کۆکتێل، شاسوارتیەوە زۆر خۆشە و شەربەتە کۆکتێلە fresh ە تایبەتە. ئیتر خواردنمان خوارد بێکەوە و لە کاتی کۆبوونەوەکە و قسانەمانەکە باسی ئەوەی بۆ کردم دکتۆر من بیرم لێ کردوتەوە لەم شتانە و ئەو قسانی تۆ کردوتە ڕاستە و ئێمە نابێ پەیوەندیمان لەگەڵ دەسەڵاتە هەبێ، بەس تۆ مەجالم بە نزیکەی هەفتەیەک دوو هەفتە مەجالم بە من خۆم یا کۆتایی بە پەیوەندەکانم قسەیان لەگەڵاکەم وەڵێم ناتوانم، یان بۆ خەڵکی ئیعلانەکەمە. منیشتم ئەگەر تۆ بتانی ئەوە بکەی کۆتای بەو پەیوەندیە بێنی، ئەوە تۆ هەر براکەی جارانی منی. ئەگەر ئەوەش ناتوانی لانی کەم ڕاستگۆ بە لەگەڵ خەڵکا و لەگەڵ ئێمەشا ئیعلانی کە بۆ خەڵک. ئەگەر نا ئێمە ناچارین بە خەڵک بڵێن وازێ، ناچارین واز بێنین لە ئیشکردن لەگەڵ تاو لە نەوەی نوێ و بەڵام بە خەڵکیش ئەڵێن بۆ وازێنین. وتی ناوامە کە بۆی زۆر لەسەر شخصێت و سیقە و متمانەی من نەکەوێ خۆمەیکەم. لە دوای ئەوە کە هاتمەوە ماڵەوە بۆ ئێوارە و شەوەکەیە وەزعم تێکچوو، دەسم کرد بە پەرژینێکی قایم بێ ڕشانەوە هەمووی خوێن، دانیشتنم هەمووی خوێن، ئیدرارم هەمووی بوو بە خوێن، وەزعێکی خراپ، ڕۆژ بە ڕۆژ بەرەو خراپتر ڕۆشتم. ئەوەی کە کەسوکارەکەم باسیان کردبوو بۆتان، ئیتر ئەلەوێەوە کێشەکە دەستی پێکرد. بەڵام بەڕاستی من نایشارمەوە، ئێستا کە شتەکان ئێمەوە لە یەک ئاوا ڕسمەکەیەتە بەرچاوم، ئەگەر نا قەت من تەسەوری ئەوەم نەکردووە کەسێک ئەم خیانەتە بەرامبەر برادەرەکەی خۆی بکا. خۆی تەمان ڕووداوێکی تریش هەیە لە ڕێی سلێمانی بۆ لە هەولێرەوە بۆ سلێمانی و ئەوانە، بەس ئەوە مەوزوعی ئەمڕۆ نییە، ئەگەر پێویست کا لە داهاتووە باسێکن. جارێکی تریش کە ماڵ و مناڵەکەم لەگەڵا بووە ڕوودا لە ڕێی سەر ڕێگەی سلێمانی هەولێر بۆ سلێمانی و لە سلێمانی بۆ هەولێر، بەس ئەوە مەوزوعی ئەمڕۆ نییە. بەڵام ئەوەی کە بەلای منەوە زۆر زۆر ینی شۆک و ناشرین و خیانەتە ئەوەیە کە تۆ کاتێ نەتوانیت تەحەمول و ئیستیعابی ڕەئی سیاسی من بکەی، نوقتەی دوای ئەوە بریتی بێ لە کۆتایی هێنان بە من. یعنی لە پێناوی چییە؟ یعنی پێت وابوو شاسوار عەبدولواحید، پێت وابوو جارێکی تر من ناتوانم بکەومەوە قسە، یان ئەو ڕۆژەی کە تەبان دوای وەی نەخۆش کەوتم هات بۆ لام بۆ ماڵەوە سەردانی کردم، خۆی و خێزانەکەی و کەسێکی تریشیان لەگەڵا بوو، هاتن لە ماڵەوە سەردانی کردم. لە ماڵی ئەو کاتە لە ماڵی دایکم لەسەر جێگە کەوتم و عیلاجیان بۆ وەرگرت، عیلاج و شتم لەسەر بوو. هات لاما دانیشت، پێش ئەوەی هەستێ بڕوا تقریبا دە دەقە چارێکی دانیش پێش ئەوەی هەستێ بڕوا دەمی نا بە گوێمەوە وتی دکتۆر ئەو شتەی کە باسمان کرد من ویستومە بیکەم بەس ئەم نەخۆشیەی تۆی بەسەرا هاتووە تۆزێ تەندروستی و باش ببێ حەزەکەم بە یەکەوە بیکەین کۆنگرەیەکەکەین و باسی ئەوەکەین کە ئێمە هیچ پەیوەندیەکمان بە دەسەڵاتەوە نییە چونکە من کۆتاییم بە پەیوەندیەکەم هێناوە هیچ پەیوەندی بە دەسەڵاتەوە نییە. شاسوار عەبدولواحید وات زانی ناگەمە مانگێک؟ وات زانی ئەتوانی دەنگ و ڕەنگم کۆتایی پێبێنی؟ ئەو خیانەتە عەیب نییە؟ ئەی لە خوا نەترسای؟ ئەی نەتزانی ڕۆژێک یە ئەم قسانە ئەکەوێتەوە بەردەم خەڵک؟ ئەگەر دەیان کەس تیرۆر کرابێتن و تیا چووبێتن، ئەی نازانی یەک کەس لەوانە دەربچێ توانێ سڕ و. نهێنی و حەقیقەتەکان بگا بە خەڵک؟ ئەی دوای ئەوەی کە ژەهر خواردنەکە کرا، ژەهر خواردیشێ کردم و ویستیشێ کۆتاییم پێ بێنی، ئنجا من لە ژێر عیلاج و ئۆکسجین و عەمەلیات و چارەسەرا بووم، بەوەشەوە نەوەستای چووی لە تەلەفیزۆن و کەناڵەکەتەوە، لە فەیسبووک و پەیجەکەتەوە شتی ناڕاستت لەسەر بڵاوە کردمەوە. دکتۆرێکی هەرزانە هێنابوو وەکو چۆن لە بەڵگەکانا پیشانم مای بە خەڵک بڵێ بڵێ دکتۆر کازم نە نەخۆشە نە لەژێر چارەسەرایە و ئەو نازۆرانەشی ئەو نییە و هیچ عەیبێکشی نییە. ئەی خوا ئەی نەترسای ئەی نەوزانی ڕۆژێ لە ڕۆژان بەڵگەکان دەرەکەوێ خۆ ڕاست دەکەی ناحەقێ نییە ڕەنگە ئەوەی کردوتە واوزانی بێ ناگاتە مانگ بەڵام دەسەڵاتی خوا لە سەروو دەسەڵاتی هەموو عەبدێکەوەیە و من ئەوەی لەسەرمە ئەم ڕاستیانە ئەم ئەمانەتە بە خەڵکە گەێنم خەڵک خۆی چاوی خۆی بکاتەوە من ئەوەی لەسەرمە پێیان ئەڵێم ئەڵێم ئەو ڕێگەیە کە ئێمە وتمان دیفاع لە خەڵکەکەین ئامانجەکەی بەرەو ئەوە ڕۆشتووە کە منیش وتم بۆ بەرەو ئەو ئیتفاقی ژێر بە ژێرە ڕۆشتووی ئاوا منە خستە چاڵەکەوە لە ناو چاڵەکە شاوازی لێ نەیەنام درۆ و بوختان و شتی ناڕاستە بۆ بڵاوەکردمەوە بەڵام زۆر جوانە یەمکرون و یەمکر الله فێڵ و تەڵەکە و بەرامبەرەکەن خوای گەورە پلانی خوای گەورە لەسەر و هەموو پلانەکانەوەیە ئاوا لە دوای دوو ساڵیش بێ پوچەڵێ کاتەوە ڕووی ڕاستەقینە پیشانی خەڵکیە جا من مەبەستەکەم ئەوەیە کە خەڵک خۆی بەرچاوی ڕوون بێ ئەم حەقیقەتانەی لەبەرچاو بێ بۆی خۆی بڕیار با کە چی لە خاوەنی ئەم بەڵگە و حەقیقەت و ئەمانەتانە ئەکات.